نەخشکێشان و کاریکاتۆرên هونەرمەندان ji هەمی سەردەمان، ji لیۆناردو دافنشی بۆ پاسکال، di پێشانگەهekê de لە ئەکادیمیا هونەری یا فرانسی رنەسانس ڤیلا مێدیچی لە ڕۆما هات دەلدارخستن کو بالکشاندە سەرپاشیا تابلۆیان و ئەو نەخشەیên هونەرمەندان چێدگرین. گەلەک جاران نەخشکردن وەکی دیاردەیەك نە گرنگ تێدیتن. لێ دی ڕاستیێ دا نەخشکردن بەشێك ژی پرۆسا ئافراندنێ یە. ژی بەڤێ یەکێ ئەو بەشێك گرنگ یا ئافراندنا هونەرمەندانە. پێشانگە بە 105 کارên ji سەردەمê رنەسانس تا کو سەردەمê هەفتچەرخ، چیرۆکا هونەرا نەخشەکێشانê نیشان دەدات. هەر وسە ئالیێ هەری نەنیاس و یە نەکۆنترۆڵگیریê ڕاهێنانên وێنەکێشانên هونەرمەندان دیار دەکات. بە ڕێگا کارên لیۆناردو و مایکل ئانجلو و بێرنینی و پیکاسۆ و چەندین هونەرمەندên دی کو ژی مۆزەخانەên ئیتاڵی و ئاوروپی کۆمگرینە. یاکو پێشەنگەه دیار دەکە جوداهیا کارانە. مەبەست ئەوە کو نیشان بدە کاگرنگیا نەخشکێشانê چییە کو لەسەر هەر جەهێکی تێدیتن. لەسەر پەڕین کاغەزا بگرە حەتا وێنەکێشانا لەسەر لەشی. وەکە تەتو ئەفجا نەخشکێشان لە هەر جی هەیە. پێشانگەه ئالیێ ڤەژارتیە چێکردنا هونەری هونەرمەندان ڤەت کۆلید و ئەلمێڤانان دکات کو باڵ بکشینە سەر بەشێنە دیارê تابلۆیە یان ژی پشت تابلۆیە. ئەف کردارا گرافیکیا جارباندنê و ئازادانە کو لە دیڤ چیا سەیەکێ ناچیت، هەردەم بە دیرۆکا ئافراندنا هونەرê هاتیە دیارکردن. بەرێ سەردەما نوژە نەخشکێشان لە قراغا کارên هونەری دا هاتیە کردن، دی کارên جیهاتی دە کو لە دماهیê کارên گەلێک تازە و ئاس بلندە هاتیە دیتن. لە دەمێن بهێن وێدانê دە هونەرمەندان لە جیهên کارê خوێ بە پێنووس یان ژی بە ڕێژیê نەقش دکێشان. پێشانگەه دê دو پیشاندان ئەلدارخێت، ئێک لە ڕۆما و ئێک لە پاریس. ئەڤە لە ڕۆما لە 3 هەیڤێ دەست پێگریە و لە 22 هەیڤا 4 دێ بداوی هێت. لە دیڤدا ئەڤەل پاریس دێ لە 19 هەیڤا 10 دەست پێکات و لە هەیڤا 1 2023 دێ بداوی هێت. چێت بیت نێزیکی 105 کارên دی پێشکەش بکات.